سلاوتان لێبێ تاوڕێیانی ئازیز لە بابەتی شتر لە فێرکاریەکانم هات مۆلاتان لەم بابەتەدا باز لە بەرنامەیەک دەکەین کە چۆن وێنەکانمان بێخینە ناو کەڤەریشی دیاری کراو کە ئەویش مۆبایلەکانی ئایفۆن بێ یا لاپتۆپ بێ یا تابلێت بێ هەر شێوازێک بێ لەم بابەتانە یەکەم زادە ئەم بەرنامەیەدا دەبەزێنین کە ئەویش ناوی وان سکرینە دەچین بەرنامەکە دەکەینەوە لێرە چەند تێمپلیتێک یاخود چەند مەکابێکمان هەیە دەتوانین بەکاری بهێنین یەکەمیان مەکابەکە دادەگرین دەچین بەدوای وێنەیەکدا دەگەڕین لە بەشی گەلەریەکەمان لێرەدا وێنەیەک دەدۆزینەوە پاشان دێخینە سەر مێکەپەکەمان بۆ نمونە با ئەمەیان بێت لێرەدا پێمان پیشان دەدا کە چۆن دێختە سەر مێکەپەکە لێرەدا دێینە خوارەوە دیڤایسەکە هەڵدەبژێرین کە چ مۆبایلێکمان دەوێ ئەمە ئایفۆنەکانە لە 13 پرۆ ماکسەوە تاوەکو 6 ئێس و ئێس ئی هەروەکو دەیبینن هەموو ئایفۆنەکانی تێدایە و هەروەها ئایپاد و نەوعیەتەکانی ئایپادی تێدایە بێزگە لە ئایپادی وۆچەکانیشی تێدایە کە بتوانی ڕیکلام بۆ خۆت بیکەیت و هەروەها لاپتۆپەکانی ماچیشی تێدایە دیسکتۆپ و ماکەکانی لاپتۆپەکانی هەمووی تێدایە بێزگە لەمەیان دەتوانی چیت بکەین باگراوندەکەی دەتوانین باگراوندەکەین ترانسپەرانت بکەین واتە پشتەوەی هیچ ڕەنگێکی تێدا نەبێ ئەوەی تریان سپیە پاشان ئەوەی تریشیان ئەو ڕەنگە وەردەگرێ کە لەسەر وێنەکەدا هەیە و لە لێرەدا دەتوانی چەند ڕەنگێک هەڵبژێریم بە کەیفی دڵی خۆمان ئێمە ترانسپەرانتەکەمان هەڵبژات پاشان دەچینە بەشی 3D لێرەدا دەتوانی چەند ببورن لێرەدا دەتوانی دەستکاری ئارەکانی بکەیت کە بۆ سەرەوە یا بۆ خوارەوە بە کەیفی دڵی خۆت بەڵام لە خوارەوە چەندەها تێمپلیت هەیە کە دەتوانی بەکاریان بهێنی دروستکراون بۆ نمونە با بڵین ئەمەیان هەڵدەبژێرین و لە پاشاندا دەچینە بەشێکی تر کە ئەویشیان بەشی شادۆوە واتە سێبەر سێبەری پێدەین لێرەدا زۆر بەزوانی دیار نییە چونکە باگراوندەکەی پشتی ڕەشە و هەروەها بەشێکی تریشما هەیە کە ئەویش سکرین ڕۆڵە سکۆلەر کە ئەمەیان هەڵدەبژێری گەورەی دەکات و بسوچی دەکات بە جێرەی قیاسەکان کە تۆ حەزت لێتی و بێزگە نەمەدا ئەم بەشانەشی تێدا کە دەتوانی بەکاری بهێنی پاشان دێینە خوارەوە بەشی سیف لە بەشی سیفدا سیفدا دەگرین پاشان دەچێتە کامیرە ڕۆڵەکەمان و بێزگە لەم بەشەیان بەشێش تریشمان هەیە لەو خوارەوەیە کە ئەم تێمپلیتانەیە هەروەها چەندەها تێمپلیت تێدا کە دەتوانی بۆ خۆتی بەکار بێنی لە کارەکانتدا هیوادارم سوودی نێوەرگرن و لایک و سەبسکرایبی چەناڵەکەمان بیر نەچێت و زەنگۆڵەکەش کارە بکەن هیوای لە ساڵیم بۆتان هەیە و خواتان لەگەڵ